رێنەری کیۆگا وانەکانی بۆ لوبنانیەکان دەکاتە خۆڕایی. بەو شێوەیە یارمەتیان دەدات بۆ لەبیرکردنی گەورەترین کارەسات کە بەسەر لوبنان داهات. ئەم ڕاهێنەرە کێیە؟ لەکێیەوە ئەو کارانە دەکات؟ یۆگا ڕێگایەک بۆ لەبیرکردنی ڕابردوو. لە ڕێکەوتی چواری ئابی ساڵی 2020 لە بەندەری بەیروت لە وڵاتی لوبنان بڕی 2650 تۆن مادەی نیتراتی ئامۆنیۆم تەقیەوە. لە ئەنجامیشدا دووکەڵێکی هەوراوی چڕ، شەپۆلێکی کارەبایی و لەرینەوەیەکی بەهێزی دروست کرد کە بە دووری 10 کیلۆمەتر بە چواردەوری خۆیدا زیانی گەیاند. ئەم تەقینەوەیە بە یەکێک لە گەورەترین تەقینەوەکان دادەنرێت کە ئەتۆمی نەبووە. بەڵام لە هەمان کاتیشدا زیانێکی زۆری لێکەوتەوە. 200 کەس تیدا بوونە قوربانی، نزیکەی 6000 برینداری لێکەوتەوە. جگەلەوەی بە هەزارانیش بێماڵ و لانەمانەوە. ئەمەش بە یەکێک لە گەورەترین کارەساتەکان دادەنرێت کە بەسەر خەڵکی لوبنان و بەتایبەتی شاری بەیروت داهاتووە. لە دوای ئەو کارەساتە خانمەڕاهێنەرێکی یۆگا بە ناوی سارا ڕایگەیاند کە ئەو وتنەوەی وانەی یۆگاکەی بۆ لوبنانیەکان کردووە بە خۆڕایی تا یارمەتی لوبنانیەکان و ئەو کەسانە بدات کە هێشتا بەسەر ئازاری ئەو کارەساتەدا سەر نەکەوتوون و هێشتا ترس و دڵڕاوکییان هەیە. سارا بەرەکات ڕاهێنەرێکی یۆگایە و بەڕەگەز لوبنانیە. بڕیاری داوە کە بەردەوام بێت لەوانە وتنەوەی یۆگا بە خۆڕایی و یارمەتی تەواوی ئەو کەسانە بدات کە بتوانن ئەو یادگاریە ناخۆشانە لەبیر بکەن کە بوونەتە ڕووداوێکی لەبیر نەکراو. سارا ئاماژەی بەوە داوە کە ئەوەی ئەوان پێویستیانە بریتیە لە ئەنجامدانی یۆگا بۆی بتوانن سەرکەوتن بەسەر ئازارەکانیاندا بەدەست بێنن و وزەی نەرێنی لە خۆیاندا دوور بخەنەوە و بتوانن بەهێز ببن دوور بکەونەوە لە هەموو ئەو وزە نەرێنیانەی کە پێویستیان پێیان نییە و لەمان ئاڵاون. تیمەکەی سارا لە دوای تەقینەوەکەوە بەبەردەوامی کاریان کردووە و چەندین وانەیان بە خۆڕایی وتۆتەوە.